دایکی جوانم من مرۆڤێکم خاوەنی تێکۆشانێکم من لە پێناو کورد و کوردستان دەجەنگم دوێنێ سەدام حوسێن و گرووپێکی هاتنە ئێرە دەیانویست هەڵم بخڵەتێنن و بە گیانی خۆم قەرەبوویان بدەمەوە دەیانویست لە ڕووی مادیەوە باوەڕم پێ بهێنن و لەکوێ بمەوێت ببمە مامۆستا بەڵام پێم وتن کە ناتوانم ئەمە قبول بکەم چونکە خاوەنی شەرەفم و گەلی خۆم نافرۆشم بە سەدامم وت من خۆمم بەخشیوە بە کوردستان و بۆ ئەم تێکۆشانەشم بە شەرەفەوە پێشوازی لە پەتی سێدارە دەکەم خۆزگە دایکە تۆش لەو کاتەدا ڕووی سەدامت دەبینی کە چەند بچووک ببووە ئەمە قسەی کۆتایی لەیلا قاسم بوو لەگەڵ دایکی پێش لە سێدارەدانی ئەمڕۆ 45 ساڵ تێپەڕ دەبێت بەسەر شەهیدکردنی ژنە شۆڕشگەڕی نەتەوەکەمان لەیلا قاسم و هاوڕێکانی لەیلا ئەو ژنە کوردە فەیلەی کە دژی ئەو زوڵم و ستەمەی بەرامبەر بە نەتەوەکەی دەکرا خەباتی دەکرد و دەجەنگە 45 ساڵ بەر لە ئێستا لە بەرامبەر ئەو خەبات و جەنگانەی بۆ مافی ڕەوای نەتەوەکەی بەدەست ڕژێمی بەعسی ڕووخاو و بڕیاری لە سێدارەدانی بۆ دەرکرا و بە وتنەوەی سروودی عێراقی بەوە هەنگاوی شەهید بوونی ناو بۆ یەکەم ژنی کورد لە عێراقدا کە لە سێدارە بدرێت لەیلا لە منداڵیەوە خاوەن کەسایەتێکی جیاوازی خۆی بوو هەر لەو جیاوازیەشەوە هەستی بەرامبەر بە نیشتیمان و نەتەوەکەی لەلا گەڵاڵە بووە و لەگەڵ خۆیدا هەستەکانیشی گەورەتر دەبوون یەکەم هەنگاوی لەیلاش بۆ ئەوەی هەستەکانی چیتر هەست نەبن و هەنگاوی کردارییانە بن لە ڕێگەی سەلامی برایەوە پەیوەندی بە بزافی نیشتیمانی نەتەوەکەیەوە دەکات و لە ناو یەکێتی قوتابیانی لینینیستی مارکستی کورد مەشقەڵی ڕێگەکەی دادەگرسێنێت و دوای وەرگرتنی لە بەشی کۆمەڵاسی زانکۆی بەغداد و دەستکردن بە خوێندن ئیتر لەیلا دەست دەکات بە بڵاوکردنەوەی فکری نیشتیمانی لەناو خوێندکارە کوردەکاندا لەیلا لەگەڵ چوار هاوڕێی درێژە پێدەری گەیاندنی ئەو فکرە نیشتیمانیە بوون لە هەمان کاتدا لەیلا دەیویست ئەو پەیامە بگێنێت کە ژنان دەتوانن خەباتی نیشتیمانی بکەن ئەگەر جیاوازیەک لە نێوان ڕەگەزەکاندا هەبێت ئەوا بیرکردنەوەکان دروستیان کردووە بۆیە خۆی سەلمێنەری ئەو ڕاستیە بوو وای کرد کە بیرکردنەوەکان بگۆڕدرێت هەروەها لەیلا و هاوڕێکانی پێیان وابوو خەباتکردن تەنها لەسەر شاخەکان ناکرێت دەبێت تەواوکاری ئەم خەباتە لەناو شارەکان و لەناو جەرگەی دوژمندا بێت بۆیە لەناو جەرگەی ڕژێمی بەعس و لە شاری بەغداد خەباتیان بەردەوام بوو هەر بۆ درێژەدان بەو خەباتە بیریان لە چالاکیە کردەوە لەیلا چیرۆکی فڕاندنی فڕۆکێکی بیستە بوو لەلایەن لەیلا خالیدی فەڵەستینی کە سەرکەوتووانە توانی بیان فڕۆکەیەک بفڕێن و ئەمەش دەبێتە ئیلهامێک بۆ لەیلا بۆیە لە 28 نیسانی ساڵی 1974دا لەیلا و جەواد و سێ هاوڕێتریان بە ناوەکانی نەریمان فواد مەستی حەسەن حەمەڕەشید ئازاد سلێمان هەڵدەسن بە چالاکی فڕاندنی فڕۆکێک بە ئامانجی گەیاندنی هاواری کوردستان بە جیهان وەک پەیامێک ئاڕاستەی جیهانی بکەن بەڵام بەداخەوە چالاکیەکەیان سەرکەوتوو نەبوو لەلایەن ڕژەمی بەعسی ڕووخاوەوە دەستگیرکران هەر لەو کاتەدا کەناڵە تەلەڤیزیۆنیەکان و ڕۆژنامە ناوخۆییەکانی عێراق وەک دەستکەوتێکی گرنگ باسی دەستگیرکردنی لەیلا و هاوڕێکانیان دەکرد و بە تێکدەر و خائین و تیرۆریست ناویان دەبردن بەڵام لەیلا و هاوڕێکانی لەناو کوردەکاندا بە قارەمانی نیشتیمان سەیر دەکران چونکە بەڕاستی قارەمان بوون ١٩٧٨
لیلا لە ناو زیندانی دوژمنیشدا بەردەوام بوو لە تێکۆشان و هەموو ئەشکەنجەکانی ناو زیندان نەیتوانی چۆکیان پێدا بدات. دوای ئەوەی ڕژێمی بەعز زۆر لەگەڵ لیلا و هاوڕەکانی هەوڵی داوزانی هەوڵەکانی بێسوودن، دوای دەستگیرکردنەکەیان دادگاییەکی ناداتپەروەرانە کران و بڕیاری لە سێدارەدان بۆ لیلا و هاوڕەکانی دەرچوو. لیلا لە بەردەم دادوەردا بەدەنگێکی بڵندەوە وتی: من بکوژن، بەڵام باش بزانن کە بە مردنی من هەزاران کورد و شیار دەبنەوە. لەبەر ئەوەی من لە ڕێگای ئازادی کوردستاندا گیانی خۆم فیدا دەکەم، شاد و سەربەرزم. لیلا لە تەمەنی 22 ساڵیدا و لە کاتژمێر 7 بەیانی ڕۆژی 13 پێنجی ساڵی 1974دا لیلا و چوار هاوڕەکەی بە وتنەوەی سروودی ئەی ڕەقیب بەرەو پەتی سێدارە هەنگاویان ناو لە پەتی سێدارە نزیک دەبوونەوە. لیلا وەک پێشتر داوای لێکرایەوە کە داوای لێبوردن لە ڕژەمی بەعز بکات، بەڵام ئەو بەردەوام بوو لەو تێکۆشانەی دەستی پێکردبوو لە وەڵامدانەوەیەکی توندا وتی: ئەگەر من لە کارێک پەشیمان بم، ئەوەیە کەوا زوو دەمرم بێ ئەوەی بتوانم ماوەیەکی درێژ خەبات بۆ نەتەوەکەم بکەم. ئەگەر داوای لێبوردن لە کەسێک بکەم، ئەوە داوا لەگەلەکەم دەکەم، چونکە لە ڕاستیدا من کەمم کردووە. ڕێگای لیلا بەردەوام و ئێستا مەشخەڵی ئەو ڕێگایە لیلا گۆڤەن درێژە پێدەریەتی. شێرە شێرە مێرە یان ژنە، نیشان بدەست لیلا منە، پۆڵایە دل وەک ئاسنە، لیلا کیە؟ لیلا ژنە، لیلا منە، لیلا منە، لیلا منە، لیلا وەڵێت وێ دل لە من کرد ئار و پێت، مزگین لە کورت ڕۆژە مەدێت، دژمن ژ ترسان مایەشێت، لیلا کیە؟ لیلا ژنە، لیلا منە، لیلا منە. ستێر ژە ئەزمان هاتە خوار، زەر بوون لە من باغ و بەهار، ڕابن ژ خوێ ئەی خوەندەوار، تەو مێر و ژن ببنە شیار، لیلا کیە؟ لیلا ژنە، لیلا منە، لیلا منە. لیلا دەلال و پر چەلەنگ، لیلا جوان و شۆخ و شەنگ، خودایە کوشتن وەک پلەنگ، شێرە لە ناو کورت دایە دەنگ، لیلا کیە؟ لیلا ژنە، لیلا منە، لیلا منە. لیلا چراغا شەڕەشە، وێ ڕوو لە کوردان کر گەشە، کوشتن بمە کوردان خۆشە، زۆرداری ئێدی نامەشە، لیلا کیە؟ لیلا ژنە، لیلا منە، لیلا منە. پر شەرمە ئەی خۆرتێن جوان، کەچ بێنە کوشتن پەهلەوان، وجی تەماشەکن لوان، ڕوومەت چییە ئەی خوەندەوان، لیلا کیە؟ لیلا ژنە، لیلا منە، لیلا منە. ئێرش بکن ڕەنگێ زیا، زوو دەرکەون ژۆرێن چیا، بگرن لەبەر دژمن ڕیا، کا هۆر و میت و میدیا، لیلا کیە؟ لیلا ژنە، لیلا منە، لیلا منە. لیلا بژی سەد ئافرین، ژی بۆ مە بوویە ئۆڵ و دین، دیسا لە من دەربوون برین، حەتا جگەر من بوویە خوین، لیلا کیە؟ لیلا ژنە، لیلا منە، لیلا منە.